کۆسار بەردەوامین ئێستاش گفتوگۆی بابەتی تەوەری یەکەمی بەرنمەکەمان لەگەڵ میوانەکەمان بە سپاسەوە لە ستۆدیۆکەین باسی نەخۆشی ئۆتیزمەکەین ئێمە پێشتر چەندین جار لە پرۆگرامی بیانی کوردستان نیوز باسی ئۆتیزممان کردووە ئایا ڕێژەی توشبووان لە زیادبوونە یاخود کەم بۆتەوە یاخود هۆشیاری خانەوادەکان ئەوانی کە مناڵیان ئۆتیزمیان هەیە چۆنە بۆ چۆن مامەڵە لەگەڵ منداڵەکانیان ئەکەن کە تووشی ئۆتیزم بۆ جا ئەکەم هەر خۆی گەورەترین گرفت ئەوەیە کە بزانی نایە ئەمە نەخۆشیە یا حاڵەت و دیاردەیە لەبەرەوەی هەندێک پسپۆر بە نەخۆشی دانانێ ئەڵێ ئەمە دیاردەیە هەندێکیش ئەڵێن ئەمە نەخۆشیە جا کۆمەڵەی ئۆتیزمی کوردستان کە لە ساڵی 2009 لە هەرێمی کوردستان و شاری سلێمانی دامەزراوە چەندین خول و بەرنامە و بابەتی زانستی پێشکەش بە خێزانی ئەو کەسانە ئەکات کە مناڵی ئۆتیزمیان هەیە لە نوێترین خولی کۆمەڵەی ئۆتیزمی کوردستان لە شاری سلێمانی خولی سەردەمی زەڕین بۆ هۆشیارکردنەوەی خانەوادەی ئۆتیزم بەڕێوە چووە کە ئەمڕۆ بە خۆشحاڵیەوە کاک بەختیار ڕەوف سەرپەرشتیاری کۆمەڵەی ئۆتیزمی سلێمانیمان لقی سلێمانیمان لەگەڵا بێت لە ستۆدیۆم بانیە هەم قسە و باسەکەین لەسەر بەڕێوەچوونی ئەو خولە و هەمیش بزانین ئەم ئۆتیزمە ئێستا لە چ بارودۆخێکایە و چەندێکمان هەیە ئەگەر زانیاریمان هەبێ یاخود ئەو بابەتانی کە گرنگن لێرەوە باس بکرێن بۆ خانەوادە و کەسوکاری مناڵی ئۆتیزم. کاک بەختیار زۆر زۆر بەخێر بێیت و خۆشحاڵین لەم بەیانەکە لەگەڵمانی. من زۆر زۆر سپاستان ئەکەم. بەیانی باش لە هەموو بینەرانتان و بیسەرانتان ئەکەم. سپاس بۆ جەنابت. سپاس بۆ ئەم دەرفەتە. سپاس بۆ زۆر سپاس بەخێر بێی کاک بەختیار. پێشەکی ئێوە کەمتەرخەم نەبوون زۆر بەرنامەی ئێمەتان پێشکەش کردووە و دەوری خۆشی هەیە چونکە من ناتوانم بچمە هەموو ماڵێکەوە بەس بەرنمەکانی ئێوە ئەلامە چێتە هەموو ماڵێک و گوێی لێ ئەگرێ بۆ وشیارکردنەوەی دایک و باوک گرنگە یەکەم هەنگاوی ئێمەیە ئێمە با دەست پێ بکەین بەوەی سەرەتا زۆر زۆر باسی کۆمەڵشتمان کردووە نامانەوێت باسی شتە دووبارەکان کەین ئیمڕۆ بە باسی کۆمەڵشتی تازەکەی بۆی ئیسفادە بگەێنی ئۆتیزم ماوەیەکی کەمە لای ئێمە ئاشنا بووین پێ و وەچوینەتە سەر ئەو بابەتەی کە بزانین ئۆتیزم چییە چونکە لە وشەی کوردی خۆمانە ئەمە هەر شێتە و بەڵام بە علوێن ئێستا پێڵن ئۆتیزمە وانە ناوە زانستەکەی وانە ناوە زانستەکەی ئۆتیزمە و هیچ ڕەبتی بە تەخەلوفی عقلیەوە نییە هیچ دوورە لەو وشانە ئەوەی کە تەخەلوفی عقلیە ئەوە خی گەورە وەکو مرۆڤ دروستی کردووە کۆکانین کە فێری هیچ نابێت بەس ئۆتیزم بالعکس کۆمەڵێ شاراوەی زانستی و شتێک کە پێی ئەڵێن سەردەمێکی زێڕین یا شتێکی دەگمەن لە مێشکی ئەم منداڵایە کە پێڵەن بەهرە باشە ئەم بەهرە شاراوەیە توانای لە من و تۆ 20 ئەونەی من و تۆیە لە ناو کوردستانی ئێمە بە نیسبەت ئۆتیزمەوە 20 ساڵە دیاری دەکە زیاد زۆر دیاری یاوە زۆر دەرکەوتووە و بە دواداچوونی بۆکەن لای ئێمە هیچ شارەزایەکمان لە ئۆتیزمانە بوو لە سەدەمی یەکەمە لە ئەمریکا لە ساڵی لە ساڵی 45 تەشخیسی تەواو کراوە ناوێنراوە ئۆتیزم لە ئەمریکا بەڵام لە لای خۆمان 20 ساڵە دەرکەوتووە وشەی ئۆتیزمان بیستوە بەس چۆنەمان 20 مناڵەکەمان کە زۆر و جوڵە ئەوانە ئەمان بردە ئێران ئەمان بردە ئەردەن ئەمان بردە تورکیا لەوێ پیانەوتین ئۆتیزمە ئۆتیزم لای ئێمە نامەوە کە گەڕاینەوە بۆ کوردستان پیانەوتین سەنتەر سەنتەر نەبوو بە دوایە گەڕاین لەو ئاستەی کە خەڵک وشیاری کەم بوو ئاستی ئۆتیزمەکان چووە قۆناغی ڕق ئیشی لەگەڵا نەکرا شارایەوە ئۆتیزم کاک بەختیار پێش ئەوەی باسی بکەی ئۆتیزم وەکو نەخۆشی سێرەکرێ یا وەکو حاڵەتێکە؟ ئۆتیزم ئێستا ئەچمە سەر ئەو فەقەرانەین کە دەستنیشانی ئۆتیزم ئەکرێ ئۆتیزم بۆ ماوەیی نییە باشە ینی جینات بێ بۆ ماوەی لە باوک و باپیرەوە بە سۆنەر دەست ناکەوێت لە سکی دایکە لە خوێنا نییە ئۆتیزم لە دوو ساڵ و نیو بۆ حەو ساڵ نیشانەکانی لێ دیاری ئەیە لە سکی دایکا بە ئۆتیزم ئاخڵقێ ئێستا لەوانەیە ئەو پرسیارە لە من کەن بڵێن جا کە ئەزانن لە سکی دایکا ئاخڵقێ چۆن دەرناکەوێ بە چییە؟ لەبەر ئەوەی هەموو مناڵێک کە لە سکی دایکایەتی لە منداڵانایەتی کە کاتێ پڕێ ئاتە دەرەوە لە دەرەوە ئەو شتانین کە تووشی ئەبێ یا بێ ژینگە بێ یا بێ شتێکی تر بێ ئەم لە ژینگە نییە تاقی کراوە ژینگە ڕەبتی بۆ نییە کەشوهەوا نازانم ئەم غازانەی لە چینی و ئۆزۆنا کۆ بۆ تۆمانە هیچ تەسیری ڕەبتی بۆ نییە چکە بۆ کاتێک کە دەستنیشانی مناڵی ئۆتیزم ئەکرێ لە ئەمریکا بەم چەند قۆناغە ئەکرێ کە لە دایک گەبێ مناڵەکە پۆلین ئەکەن قۆناغ بە قۆناغە ڕوا نامۆییەک لە مناڵا ببینن ئەیخەنە ژێر چاودێری چڕ کە خستیانە ژێر ئەوە لە دوو ساڵ و نیو لە دوو ساڵە تا ئەو کاتە شەش مانگی بۆ دائەنێن جوڵەکانی دەرەکەوێت کۆمەڵی جوڵە هەیە گشتگیرە لەسەر نوکی پێ ئەڕوا، کەم درەنگ تێئەگا، وشەی دووبارە بەکارێنێ، خواردن هەموو جۆرە خواردنیان ناخوا، دانانیشێ، ئەخولێتەوە بە چواردەوری خۆیا، دەست بەکاریەنێ. حەرەکاتی دووبارەی زۆرە. ئەمانە چی ئەکا؟ ئەمە نیشانەیەن کە گۆگەلی پێڵین یانی شتێکە کۆکراوەی نیشانەکانن کە ئەڵین لەوە لە ئۆتیزما هەیە. نیشانەکانی کە دەرئەکەوێت لە کەی لە دوو ساڵ و نیو بەرەوەرە هەتا حەوت ساڵ هەموو نیشانەکانی تیا دەرەکەوێت. باشە. بۆیە حاڵەتە 100,000 مناڵی ئۆتیزم بێنە هیچ کامێکیان لە هیچ کامێکیان ناچێت خۆ ڕەوشتی ئەفکاریان لە یەک ناچێت لە ڕێژە ئەگۆڕێ لە بە هیچ شێوەی ئێمە جارانەمان و ئۆتیزم سووکە مامناوەندە قورسە ئێستا وا نییە ئۆتیزم لەم سەری بۆ ئەو سەری یعنی لە ئەلف بۆ بێ لە دایک بێ وشیاری دایک و باوک و کۆمەڵگا و بە ڕاهێنان ئاستی ئۆتیزمەکەی دائەبەزێنی، ناوشیاری دایک و باوک و کۆمەڵگا ئاستی ئۆتیزمەکەی بەرز دەبێت. باش بەڵێ. ئێستا لێرە وەستاوە. بەڵێ کاک بەختیار. بەڵێ. سپاس بۆ ئەو زانیارانە. با باسی خولی سەردەمی زێڕین بکەین کە لەلایەن کۆمەڵەی ئۆتیزمی کوردستان لقی سلێمانی کراوەتەوە. ئامانج و بیرۆکەی ئەم خولە چۆنە چی بووە؟ بۆ ناوی نراوە خولی سەردەمی زێڕین؟ من تەقریبەن ساڵێک و ئەوە چوار مانگە من لەوێم. من کە چوومە ئەوێ ئەم کۆمەڵەی لەتان ناشارمەوە ململانێیەکی زۆر و بێدەنگیەکی زۆر چاوەڕوانی ئەوەیانان کرد بەس جەژنی قوربان و ڕەمەزان خواردنیان بۆ بێ خەڵک هاوکاری و دابەشیکە خۆی ئەمە شتێ باشە خراپ نییە لەبەرەوە بۆ ئەو ئەندامانەین کە لای ئێمە لە چاودێری کۆمەڵایەتی لە 2013ەوە فۆرمیان بۆ پڕ کراوەتەوە لیژنی طبیان پێکراوە هیچیان بۆ نەکراوە چونکە مناڵی ئۆتیزم فرە مەسرفە هەش کەسێ هاوکاریکە من درێخی لێ ناکەم بەڵام ئێمە ئیشەکەمان لەسەر خواردن و پارە نییە ئیشەکەمان لەسەر زانستی ئێستەیە چۆن مناڵەکان بەرەو پێش بەرین باشە کە من نزیک بوومەوە لەم ئایلانە وردە وردە لێیان تێگەیشتم دەستبڕینێکی زۆر هەیە لەم ئایلانە بۆ مناڵەکەی فێری WC نابێ فێری خەوتر ناخەوێ جوڵەی زۆرە حرەکەی زۆرە شتەش بە ئاستی هۆشیاریەوە هەیە کاک بەختیار بەڵێ ئێستا بۆ باسەکەم گازەگرێ کە من نزیک بوومەوە لێیانە دکتۆر هەیە لەم سلێمانیە ناوی نابین دایک و باوکەکەی هێناوە پێنج گەڵای لێ وەرگرتووە پانزەی لێ وەرگرتووە دەی لێ وەرگرتووە بە مەزاجی خۆی قورعانێک هێناوە سوێنی هاوە وتوتی ئەم شتانەی کەم بەتۆڵم لە دەرەوە نابێ باسی کەی بە دایک و باوک و منداڵەکەی وتووە درگا لەسەر خۆ دائەخەی هەژدە ڕۆژە چیتە ژوورۆ شانزە ڕۆژی تژ ژوورۆ هیچ بەکار نایەنی خواردنە بۆ یەنم بە بەر درگاکە من کە ئەم شتانەم بیست کە خۆم لەبەرەوە چوون بۆ ئێران دوای بەندینی کوڕم کەوتوم و چوون بۆ شوێنەکان و هەواڵم پرسی هەموو جۆرە ئەو شتانە ئەو مناڵە تەدمیرەکە عیلاج بایی سێ سا هەزاریان پیاون مانگی تر بایی سێ سا هەزاریان پیاون من کە سێرجم کرد و کە بەدواداچوونم کووە کرد دکتۆرێکی فەڕەنسی زۆر مامۆسایکی زانکۆی ئێران دکتۆر کەیهان ئەم دکتۆر محەممەد دەلهومیە بار هەمیان پرسیارم لێکردوون کە شارەزاتین کرد کە دوانیان دەرچووی زانکۆی ئەمریکان لە بەشی ئۆتیزمە لە نت قالامی وتم عیلاج بۆ مناڵی ئۆتیزمە بوتی هێڵی سوورە لە بەرەبێ بەژەهر ئەی باش کاک بەختیار ئێوە وەکو ئەم کۆمەڵەیە کە لە ساڵی 2009 دامەزراون چەند سەنتەرێکی تر هەیە ئەی چۆن ئێوە ڕێگری لەم کارە نایاسایانە ناکەن چۆن بەدواداچوون ناکەن یعنی خۆسەوە جەنابە هەرچی زانیاریەکانە وتت ئەیزانیت و لاتە کە دکتۆر هەیە چی کردو چی نەکردو یان زیاتر کۆسار بوو بڕە قسەژەکەیت وەکو کۆمەڵی ئۆتیزمی کوردستان سکاڵاتان تۆمار نەکردووە بەڵێ ئێمە سکاڵایەکمان تۆمار کردووە یەکی ئێمە سکاڵایەکمان تۆمار کردووە لە دادگای سلێمانی یەکی نۆ مەحکەمەین کەسێکە لەسەر ئەوانە چاوپۆشی یەکی نۆی ئیمساڵ مەحکەمەیەتی چاوپۆشی لە کەسیان ناکەین وردۆ دە بەڵام لێتان ناشارینەوە بە هەموو کۆمەڵگاگای لێوێ ناو کۆمەڵەکەی مە تەفرتو نابوو ناو کۆمەڵەکەی خۆمان بۆ خۆمان لەناو خۆمانە یەک نەبووین بۆ پێتەڵم بۆ من لەوێ نەبووم من لەوێ کارم نەکردووە و ئێستاش دانابەزمە سەر کەس بەڵام لەبەر ئەوەی چۆنێتی ئەم ڕێکخراوانە وەکو بۆم باس کردی دوو جەمسەری هەیە جەمسەرێکیان یان خزمەتە جەمسەرێکیان یان شتێکی ترە جەنابتان تێگەن بە قۆناخێکی ترە من کە تێگەیشتم لەم ئایلانە هێنام کۆمەڵەکەم گەورە کرد لە دەستەی کارگێڕیەوە زیادم کرد بۆ دەستەی خۆبەخش لە دایک و باوک دروستم کردووە. بەس بە پێنج کەس ڕازی نەبووم کردوومە بە دە کەس بەس دەستەی کارگێری وە لە دەستەی خۆبەخشیش کردوومە بە 20 کەس یعنی ئێستا ئێمە 30 کەس کارەکەین لە جیاتی دوو کەس کارەکەین لقەکەتان لقەکەم زیاد کردووە و هاتووین چیمان کردووە دەورەیەکم کردووە یەکەم جار دەورەیەکمان کردەوە دکتۆر ڕووخۆش بە سوپاس و پێزانینەوە و لەگەڵ خاتوو گۆنا و لەگەڵ دکتۆر ئەیوب کە لە نەخۆشخانەی هیوایە هی شێرپەنجە هەرچێکیانمان کرد پێنج ڕۆژ دەورەیەکمان کردووە بۆ تەجروبەی خۆمان بزانین خەڵک دێ بەدەمان و ئیسفادەی لێ ئەەکەین بەڕاستی ئەو دایک و باوکانە کە هاتم بۆ ئەوێ ئەو شتانەی کەیان بیست یەکەم جاریان بوو ئیسفادێکی زۆر هانیان داین ئەم جارە سوپاس بۆ خوا کۆمەڵی دکتۆری شارەزا لە ئەردەن و سەردانی ئێمەیان کرد کە هاتم بۆرە من پێشوازێکی زۆرم لێکردن لە ڕێگەی دکتۆر هەواڵ و هاتم بۆ لای من عقدێکمان لەگەڵا بەستون عقدەکە بەبێ پارەیە هیچ پارەیەک لە بینی ئێمە و ئەوانە نییە بۆ دوو مانگە لە هەفتەیەکا یەک ڕۆژە ڕۆژی سێشەمان سەعات سێ بۆ چوار ئەم دەرزانین کە تیا ئێوە تو هەشت دەرزە. باشە کاک بەختیار با بگەڕێینەوە سەر خولی سەردەمی زێڕین ئەم خولە تا ئێستاش بەردەوامە یاخود کۆتایی پێهاتووە کێ بوون ئەوانەی کە ڕێنماییان پێشکەش بە خانەوادەی ئۆتیزم کردووە ئێمە ئەم خولە یەکەم ڕۆژی بوو هەفتەی ئەم پێشووە کە ڕۆشت ئەوە یەکەم ڕۆژی بوو حەو دەرزیکەمان ماوە بەردەوامە بەردەوامە حەو ڕۆژمان ماوە لە بەردەمە ئەم حەو ڕۆژە یەکەم دەرس کە تیایا وتراوە سلوکی ئۆتیزم سلوکی ئۆتیزم سلوک بۆ هەموو ئینسانەکان و بۆ ئۆتیزم بۆ نمونە منداڵێ دایکی منداڵێک دەستی دایکی گرتووە ئەچێ بۆ سۆپەرمارکێت و لە کتوپڕێکە ئەقیژێنی خۆی ئەیا بە عەرزە ئەی دایکەکە چی ئەکا من خۆم نیان بیستووە ئەڵێ چوون بۆ ماجیدی مۆڵ مناڵەکەم کە خۆی یا بە عەرزا لە مەسعەدەکە ترسا هەموو ماجیدی مۆڵ سەیری کردم یەک حەیا چۆن حەیام چوو هەمووی سەیری کردم بە گریانەوە هاتمەوە بۆ ماڵەوە ئێمە ئێستا شتێکی پێڵین ئەڵێم پێش ئەوەی بیبە بۆ ماجیدی مۆڵ لە ماڵەوە بە ڕسم ڕسمی ماجیدی مۆڵی پێ بڵێ شەو بوو یا ڕۆژ بوو کات و کاتەکەی پێ بڵێ بڵێ سەعات هەشتی شەو من و تۆ ئەچین بۆ ماجیدی مۆڵ ئەچین جەوێکی خۆش ئەبەینە سەر کە پێ وت ئەتبەم بۆ ماجیدی مۆڵ مەیبە بۆ ماڵی پورە نازار و مەیبە بۆ فڵان دوکان ڕاستەوخۆ بیبە بۆ ئەوێ چونکە ئۆتیزم کرداری یەکی کە لە مێشکا مەوجود بوو یەک ئەکاتە یەک دوو ئەکاتە focus ئەخاتە سەر ئەو بابەتەکە ئەبێ بیبەی بۆ ئەو جێگایە کە بردت وردە وردە متمانەو پێ ئەکا کە چوو بۆ ئەو شوێنە ناقیژێنێ هاوار ناکا لێیشی نامۆ نابێ و بۆ نموونە ئەچیتە جێگایەک بۆ ماڵی کەسێک چوویتەتە جێگاکە و ئەتەوێ سەردانی ماڵی خزمێکە کە شەوە یەکسەر ئەو تێکەچێ زۆر بەلات و ئەتیادی بێ مەچۆ بەگژیا ڕێک دەستی گرەوە بیەنەرەوە وردە وردە فێری نووسین و شتی بکە لێی تێبگە بۆ نەچوو بۆ ئەو ماڵە لەوانەیە لەو ماڵە چاوی لێ سوور کرابێتەوە لەوانەیە ئەو ماڵە بەلای ئەوە بچکۆلە بێ لەوانەیە نامۆ بێ لەوانەیە ئەو ڕۆژە تەندروستی ئەو تەواو نەبێ کە هاتی بە گوێو کرد متمانەو پێ ئەکا سیقەت پێ ئەکا شتێکی تر کە دایک و باوکان گیریان خواردوە بە دەستی WC ە ئەم مناڵانە دابیان پیاڵەگرن پیسایی ئەکا ئێمە فێرمان کردوون چۆن پشت بە خۆیان بەستن پشت بە خۆیان چۆنە بەستن فێری تەنزیمی پیساییانەکەین کە کاتێ نانەخۆن چارەکێک نیو سەعات سێ چارەک سەعاتێک ئەیبێ بۆ WC بە چوار قۆناغ سەعاتێکمان پێشاناون لەسەریەتی چۆنێتی جوڵەی چکەکانی ئەچێتە سەر ئەمانە چارەک چارەک ئەیبەی بۆ ئەوێ کە لەگەڵ چوویتە ناو WC یەکەوە دوو لە ڕووی جەنابتان کۆمەڵە ڕسم هەیە شەش ڕسمە یەک بە دوای یەکا کەپس کردووە داو کوتاوە بەرامبەر ئەو قەتعەی کە مناڵەکە دانیشتووە. ئەم شتانە کێ دایناوە کاک بەختیار یانی ئەمانە ڕسمانە ئەم زانیاریانە ئێوە خۆتان دایانن یا ئەمانە شتێکی نەخێر ئێستا لە ئەمریکا لە وڵاتانی پێشکەوتوو وازیان لە عیلاج هێناوە تەواو ئێستا هاتوونتە سەر ئەم بەرنامەیە. تۆ هەر پێشتر خۆت وتت کە عیلاج نییە یانی شتێک نییە بۆ ئۆتیزم ئێستا لەسەر ئێستا لە ئەوروپا لەسەر ئەم بەرنامانە ئەڕوا کە ئێمە نەمانزانیوە. 78 خێزان بەشدار بوون لەم خولەیە کە زیاتریشە ژمارەیان زیاترە بەڵام ئەڕوا 78 دانە خێزان هاتبوو. کەس هەیە عائیلە یا خێزانێک لە شاری سلێمانی یا لە هەرێمی کوردستان مناڵی ئۆتیزمی هەبێ بەس پێی عەیبە بێ یا پێی شەرم بێ بێت بۆ ئەم خولانە بەشداری ئەم خولانە بکە یا کەسێک بێت کە دیار بێ عایلەیەکی دیار بن نەیانوێ خەڵک بزانێت کە نەخۆشی ئۆتیزمی ئێمە بۆمان دەرکەوتووە ئێمە بۆمان دەرکەوتووە ئەوەی فەقیر و هەژارە مناڵەکەی دەرەخا و تەشخیسێکا ئەڵێ ئۆتیزمە ئەی ئەوەی کە ئەوەی کە شەهادەدارە و دەوڵەمەنە و بەرپرس و مەسئولە کە ئیسە گوێی لە قسەکەی منە لە ماڵەوە دوو کەسی بۆ گرتووە و شاردوێتیەوە و نەئێڵێ کۆمەڵگا نە تەشخیسێکا نە تێکەڵاوی ئێمەیەکە. مناڵی ئۆتیزم تێکەڵ بن باشترە یا بە جیا مامۆسایەکی بۆ بگری مناڵی ئۆتیزم کۆمەڵێ سیفەتی تیایە یەکەم پێویست بە شاردنەوە ناکات چونکە ئەو چاوی ئەوەندە تەسویری چاوی بەقەوەتە باشە کە تۆ حجزیەکەی لە ماڵ و ئەزانێ پەراوێزی خستووە و لە خۆت و دوور خستۆتەوە 50 کەسی بۆ بگری بەقەدەرەوە مهم نییە کە تۆ لای تێکەڵاوی خۆت بێ و محیبەتی لای خۆت بێ. ژینگە نەبێ مناڵی ئۆتیزم تێرکا. ناو باخ و باخات و سەیران و مەسبەح و گەڕان و ئیلتیزام کردن پێوەی و محیبەت و خۆشەویستی و سۆزی خۆت کە بۆی دەربڕی. مناڵی ئۆتیزم حەزی بە پیاهەڵدانە. بە قوربانت بم کوڕە گەورەکەمی، پاشای ماڵەکەمی، کچە جوانەکەمی، حەشتێکی کرد، یەک چەپڵەی بۆ هێڵێ، وەرە دەست کێشە بە ناو دەستیا، لەپی دەستی وەکو وایە گەورەترین خەڵاتە کردبێ. لە هەشتێکی باشە پاداشتێکی بە، وردە وردە نزیکی ئەلەقەکەی لە خۆت و و ئەبێ عایلەکەش کۆ کەیتەوە بە هەموو ئەندامەکانی عایلە بڵێ بڵێ ئەم مناڵەی ئێمە خاوەن پێداویستی تایبەتە بە هەموومان ئەبێ هاوکاری بین بۆی بکەوێتەوە سەر سکەی خۆی. باشە کاک بەختیار ئەم هۆشیاری کە تۆ باسەکەی تا چەند لە ناو کۆمەڵگای ئێمە هەیە؟ لە ناو کۆمەڵگای ئێمە 80% سفرە. 80% سفرە. بۆ؟ لەبەر ئەوەی ئەڵێ ئەم منداڵە خاوەن پێداویستی تایبەتە فێری هیچ نابێ خۆمی پێوە خەریک ناکەم هەتا ئەمرێ بەخێویەکەم. ئەسڵی مەسەلەکە وانییە. ئێمە لەم ماوەیە لە پارکی ئازادی 47 مناڵمان برد بۆ مەلە. من ئەم نمونەیەتان بۆ ئێنمەوە کە کەمترین مەزبەحی سلێمانی مناڵەکانی ئێمە وەرەگرن ئەترسن ناوێرن و مەسولیات هەڵگرن. ئەی شوێنێکی تایبەت نییە بەمان کە مناڵان نەبەرن؟ نییە ئێستا لەبەر وەڵە جوڵاکە خۆی خاتە سێ مەترە ئەخین کێمە مەسولیاتی هەڵنا ئێمە جارە مەسولیاتی خۆمان هەڵمانگرت خۆمان مەسولیاتەکەیمان هەڵگرت وەکو کۆمەڵە چوونە ژێر ئەو بارە قورسە دایک و باوکی مەلەوانمان هێنا خۆمان و لەگەڵ چاودێرێکی زۆر بە قەوەت و لەگەڵ ستافێکی گەورەی زۆر زۆر باشە بردمانە ناو مەسبەحەکە مناڵی تا بوو 22 ساڵە دایک و باوکی نەیهێناوە ئەیو لە ئاوە ترسێ بە زۆر هێنامان بۆ ئەوێ کە کاتێ چۆ ناو ئاوەکە دوایی ناهاتەوە دەرەوە چونکە بۆ ئەمە ناوشیاری دایک و باوکە ئەگەر وشیاری هەبێ من یەک شتیان پێڵم یەک تەجروبەژم پێوتن بەمەش هێنام نە ئەوێ وتم بیانن ناو مەسبەحەکە سەعاتێ مەلایان پێ بکەن بیان بەنەوە بۆ ماڵەوە سەیریان کەم بزانن چۆن نانەخوا بزانە چۆن بە گوێتەکە بزانە خەوی چەند خۆشە باش و تەجروبەیشمان کردووە ئەو کەسەی بەو دوو سەعات مەلەیە دوو سەعات باشە. مێشکی شت وەرەگرێ. باشە کاک بەختیار با باسی خولەکە بکەینەوە بەڵێ. خولی سەردەمی زێڕین بەڵێ. چەند هەفتەی کە بەردەوام بێ یاخود لە هەفتەکە چەند وانەی تیا ئەوترێتەوە؟ ئیشەڵا ئێمە بەتەماین ئەم سێشەمەیە کە تۆ دەرزی دووهەممانە لەسەر نتقە. کەواتە هەفتانە بەردەوام ئەبێ. هەفتانە بەردەوام ئەبێ هەموو سێشەممەیەک سەعاتێک هەشت دەرزە یەک بە دوای یەکا ئەم کۆرسەی کە تەواومان کرد نەتیجەکەی ئاوا دەرەچێ پرسیار لە دایک و باوکەکان ئەکەین بەبێ سانسۆر چەند تێگەیشتووی کەواتە بڵێن لە دوای خولەکە دەرەنجام وەرەگرن دەرەنجامی خۆیان وەرەگرن دایک و باوکەکان و لە هەموو هەفتەیەکیشا لە هەموو دەرزێکیشا دەفتەرێکی ئاوایان ئەینێ پرسیارەکانی ئەوان کە لای ئەوان کۆ بۆ تۆ بۆمان نەنووسن ئەینێرینەوە بۆ ئەردەن هەفتەی داهاتوو جوابەکەیان بۆ ئەنینەوە. باشە. باشە کاک بەختار باسی ئەردەنت کرد ئەوەندەی ئێمە بزانین لە ڕێی سکایپەوە چەند وانەیەک ئەوترێتەوە بۆ خانەوادەی ئۆتیزم پیشانەدرێت ئەمەیان چۆنە هەر لە ناو خولەکایە؟ هەر لە ناو خولەکە خۆی ئەگەر بکرایە خۆی ئێمە هەمومان ئەزانین تەلەبە بووین ئەگەر خۆی مامۆساکە خۆی لەوێ بوایە دکتۆرەکە خۆی لەوێ قسەکەی بکردایە زینووتر ئەبوو ئەمە ڕاستیە بەڵام ئێمە هاتوین ئەو لە ڕێگای سکاینەوە قساکا بە عەرەبی دکتۆرە کانیمان هەیە خۆی دکتۆرای هەیە لە بەشی ئۆتیزم لە زانکۆی سلێمانیە دکتۆرە گۆنا دکتۆرە کانی عەفو لە بەینی ئێمە و ئەوانایە لەگەڵ ئەو ستافە ئەو بۆمان ئەکاتەوە بە کوردی متەرجیمیەکا بۆ دایک و باوکەکان بۆ نمونە ئەم هەفتەیە لەسەر سلوک بوو ئەم هەفتەی تر لەسەر نتقا هەفتەی داهاتوو لەسەر جوڵەی مناڵی ئۆتیزمە بۆ ئەجوڵێ بۆ دانانیشێ ئێمە و لە ناو ئەو بەرنامەیشا چەند شتێکیان پێ ئەڵێین کە ئەوە تەجروبەی خۆمانە لەسەر ئێمە بۆ نمونە مناڵی ئۆتیزم لەسەر نوکی پێ ئەڕوا ئێمە لە ناو دەورەکە پیان ئەڵێین مناڵی ئۆتیزم کە لەسەر نوکی پێ ئەڕوا ئەگەر وازی لێبێنی لە قاچەکەوێ گۆرەوی پێڵاوەکانی لە پێیا داکەنین پێیان ئەڵێین چ شوێنێک شوێنی لم بوو شوێنێکی زبرایی تیا بوو بەسەر ئەو شوێنە بڕوا بۆ ئەوەی دەمارە هەستارەکانیان کەوتە سەر ئیش هەفتەی داهاتوو پرسیاریان لێکەین و ئایا کە مناڵەکە و بردووە بۆ ئەوێ ئیسفادە و لێ کردووە جوابەکەیمان ئەوێ ئەم جوابانە دەکەین بە دەرزێ بۆ دایک و باوکی تر بۆ ئەوەی وردە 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 ئێمە لە معاناتی ئەوان تێ من ئێمە تێگەشتوین لە دایک و باوکەکان لەو دەورەیە بەس کورتی کەی تۆ عەزەل بەڵێ لە کورتەکەی ئەم دایک و باوکانە تێگەشتوین لە ناو مێشکیانە ئەوەندە پرسیار هەیە ئەوەندە پرسیار هەیە ئەوەندە پرسیار هەیە پرسیارەکانیان ئا لەما کۆ بۆتەوە ئەڵێ دوای نەمانی من ئەم مناڵە ئەکەوێتە سەر جادە. بەڵێ دەست خۆش بەڕێز بەختیار ڕەئوف سەرپەرشتیاری لقی سلێمانی کۆمەڵەی ئۆتیزمی کوردستان سوپاس لە ستۆدیۆ لەگەڵمان بوون. وەڵا ئەگەر سەرکەوتوو بن. شتێک مابێ هەرەمەندە من سوپاسی ئێوە ئەکەم داواکەم لەو دایک و باوکانەی کە منداڵی ئۆتیزمیان لە سلێمانی ڕێژەکەی زۆر تێپەڕانوە داواتان لێ ئەکەم مەیشارنەوە تخوا با هەتا زووە حاڵەتەکەی قورس نەبووە بیهێنن و دوای ئەوەش داواکەم لەو دایک و باوکانە هەچ کامێکیان بێن بۆ لای ئێمە بەشداری ئەو دەورەکەن بەڵام بە شەرتێ دایک و باوکی مناڵی ئۆتیزم بن ئێمە فەخری پێوەکەن بەبێ بەرامبەر ئەم دەورەیە ئەیانخەینە سەر چاومان گەورەمان ئەکەن و ئیشەڵا بەردەوام بین لەم جۆرە کارە. کاک بەختیار سپاس لە ستۆدیۆ لەگەڵمان بوون سەرکەوتوو بن وەک هەمیشە. قوربانت.